سڵاو ڕێز خوێندکاری ژیر. بەخێرهاتی بۆ بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم. لە وانەکانی ڕابردوو باسی لاپەڕە سێ هەتا سێزدەم کردیە، لەو وانەیەش گەیشتینە نیوەی لاپەڕە 13. گەیشتینە پرسیاری بەراورد بکە شەش و حەفت و هەشت و نۆ بەراورد بکە. ڕاهێنانەکە دەربارەی بەراورد بکە، پاشان یەک لەو هێمایانە دابنێ، هێمای بچووکترە لە یان گەورەترە لە یان یەکسانە لە شوێنی لەو شوێنانە دابنێ ئەو خاڵە بۆرە یان ڕساسیە لابە لە جیاتی ئەو خاڵە یان ئەو خاڵە ئەو هێمایە یەک لەو هێمایانەی سەرەوە کە بە سەوز یان کەسک نووسرایە دانێ. لێرە چوار پرسیارە، شەش، حەفت، هەشت، نۆ. ئەمن لێرە تەنیا دوو پرسیاریان شیتەڵ دەکەم کە هەست دەکەم گرنگترن لە پرسیارەکانی دیکە، لەبەرئەوەی ماوە و کات نییە یەک بە یەک پرسیارەکان شیتەڵ کەم، لێرە دوو پرسیاری هەڵدەبژێرم ئەوە لەگەڵ ئەوە هەشت و نۆ. پرسیاری هەشت. بەراورد بکەین لە مابەینی ئەو ژمارەیە و ئەو ژمارەیە. تەماشایەکیش ئەو ژمارەی دەکەین بزانین لە چەند ڕەنووس پێک هاتووە. دەیان ژمێرین ژماردنەکە بە دڵی خۆت لە ڕاست لۆ چەپ یان لە چەپ لۆ ڕاست گرنگ ئەوەیە بیان ژمێرین. یەک ڕەنووس، دوو ڕەنووس، سێ ڕەنووس، چوار ڕەنووس، پێنج ڕەنووس، شەش ڕەنووس، حەفت ڕەنووسە. حەوت ڕەنووس. ژمارەکەی تریش دەژمێرین، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش ڕەنووس. کە یەکەم ژمارە حەفت ڕەنووسە و دووەم ژمارە شەش ڕەنووسە، هەمان کات دەزانین کە ئەوەی ڕەنووسەکانی زۆرترە گەورەترە. ئەو ژمارەیە چییە؟ گەورەترە. هێمای گەورەترە دادەنێی، لەبەرئەوەی یەکەم ژمارە گەورەترە هێمای گەورەترە دادەنێی. گەورەترە. هێمایەکە با بە باشی دانێم گەورەترە. ئەگەر بتەوێ هێمایەکە زۆر بەو هێمایی ئاوای دادەنێی. لەبەر چ گەورەترە؟ ژمارەی ڕەنووسەکانی زۆرترە. ژمارەی ڕەنووسەکانی زۆرترە گەورەترە. تەواو بوو ئەو پرسیارە. پرسیاری ژمارە نۆ، پرسیاری ژمارە نۆ یان ڕاهێنانی نۆ، دیسان دەچم ڕەنووسەکان دەژمێرم. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەفت، هەشت. هەشت لە بیرم نەچی. ژمارەکەی دی یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەفت، هەشت. وەک یەکە. ژمارەکان ڕەنووسەکان وەک یەکە. ئێستا مادام وەک یەکە لەبەرئەوەی وەک یەکە دەبی بچم بەراورد یەکە بە یەکەی ڕەنووسەکان بکەم، هەمیشە و هەمیشە لە دەستی چەپی ژمارەکان دەست پێ بکەم. کەوابوو دەچمە لای دەستی چەپ. چ دەڵێم لە دەستی چەپ؟ دەڵێم لێرە چم هەیە؟ هەشت. لێرە چم هەیە؟ هەشت یەکسانە. ناتوانم بزانم کام گەورەیە. پاشان دەچمە لای ڕەنووسەکەی پاش ئەو. لێرە چ هەیە؟ دوو. لێرە چ هەیە؟ دوو یەکسانە. هێشتا ناتوانم بەراورد بکەم. دەچمە لای ڕەنووسەکەی پاشان. لێرە دوو، لێرە دوو یەکسانە. هەر ناتوانم بەراورد بکەم. ئەو جارەی دەچمە لای ڕەنووس پاش ئەو چار، لێرەش چوار یەکسانە. ناتوانم بەراورد بکەم، ناتوانم، دەتوانم بەراورد بکەم، ناتوانم بزانم کامە گەورەترە. هەتا ئێستا یەکسانە. دەچینە لای پێنج، لێرەش پێنج هەر یەکسانە. ئەوجارەی پاشی ئەوەی زانیمان دەچینە لای دوو لێرە، لێرەش دوو لێرە، لێرە چ؟ پێنج. گۆڕا. کام گەورەیە دوو یان پێنج؟ پێنج گەورەیە، ئەو ژمارە گەورەیە. ئەو ژمارە گەورە ئەو ژمارە چیە کە ئەوە گرنگە دووەم ژمارە گرنگ نییە یەکەم ژمارە گرنگە یەکەم ژمارە گچکەترە یان گەورەترە لەبەرەوە یەکەم ژمارە بچووکترە دەچین کامە هێمای دەینین ئەو هێمایە ئەو هێمای دەینین یەکەم ژمارە بچووکترە ئەو هێمایەی دادەنێین لە مابەینیان ئەو هێمایە کە بچووکترە ئاوا لێرە دایدەنێین. ئێستا زانیمان ئەو ژمارەیە یەکەم بچووکترە لەبەرەوەی ئەو هێمای دادەنێین. با بڕۆینە لای پرسیارەکانی پێش ئەو ئەو پرسیارە 10 و 11 با بزانین بخینینەوە چ دەڵێ پرسیارەکە پێش ئەوەی هەموو ئەو ڕەنووسانە بنووسە کە دەکرێت شوێنی شوێنی ئەو شوێنە بگرنەوە. لێرە ڕەنووسەک نییە. هەموو ئەو ڕەنووسانەی کە دەکرێ لێرە بنووسرێن دەبی بیاننووسی، واتە وەڵامەکەت تەنیا یەک وەڵام نییە. زۆر ژمارە یان زۆر ڕەنووس هەیە دەتوانی لەوێ دابنرێ هەتا ئەو شێوازە ڕاست دەربچی شێوازی لێرە بچووکترە لە یان لێرە گەورەترە لە لەبەرەوەی هەست دەکەم ئەو پرسیارە تۆزەک ڕەنگە کێشە بی یان ڕەنگە سەختتر بی، قوڕستر بی، گرانتر بی لە پرسیارەکانی هەتا ئێستا هاتیتە بەر دەستمان. بە پرسیاری دە دەست پێ دەکەم. بە پرسیاری دە دەست پێ دەکەم. یەکەم شت دەچم بزانم لە مابەینی ئەو دوو ژمارەی چ هەیە؟ هێمای چ هەیە؟ بچووکترە لە. بچووکترە لە. کەوابوو ئەو ژمارەیە هەمیشە دەبی بچووکتر بی لەو ژمارەی لەگەڵ ئەوەی دەچین لێرانە لەو شوێنەی ڕەنووسەک یەک ڕەنووس تەنیا دادەنێین بەڵام ئەو ڕەنووسەی دایدەنێین هەمیشە دەبی وا بکە ئەو ژمارەیە بچووکتر بی لەو ژمارەیە با بزانین چ ڕەنووسە چی دادەنێین یەکەم شت بەراوردەکان دەست پێ دەکەین دیسان دیسان بەراوردەکان دەست پێ دەکەین بزانین ئەو ژمارەیە چەند ڕەنووسیە یەک دوو سێ چوار لێرەش یەک هەیە پێنج لێرەش ئەوە شەش شەش ڕەنووسیە پاشان ئەو ژمارەی پاش ئەو چەند ڕەنووسیە یەک دوو سێ چوار پێنج شەش ئەویش شەش ڕەنووسیە کەوابوو ڕەنووس بە ڕەنووس بەراوردیان دەکەین لە دەستی چەپ دەست پێ دەکەین ئەگەر لە دەستی چەپ دەستمان پێ کرد دەبینین لێرە نۆیە نۆ لێرەش نۆ هەردووکیان نۆنە پاشان لێرە پێنجە لێرە ژمارەکە ڕەنووسەکە دیار نییە لەبەرەوەی لێرە پێنجە لێرە دیار نییە لەبەر ئەوەی دەبی ئەو هێمایە ڕاست دەربچی لەبەر ئەوەی ئەو ژمارەیە دەبی هەر بچووکتر بی لەو ژمارەیە کەوابوو لەبەر ئەوەی ئەوە نۆیە ئەوەش هەردووکیان نۆ بوون هەر ئەو ڕەنووسەی ئێرە پێنجە ئەو ڕەنووسەی ئێرە دەبی لە پێنج بچووکتر بی یان گەورەتر بی دەبی بێگومان لە پێنج بچووکتر بی یان پێنج بی ئەگەر تەمەشای ڕەنووسەکانی دیکەشمان کرد ئەوەی پاشەوی لێرە دەبینین ئەگەر بەراوردی ئەو ڕەنووسانەکە ڕەنووسەکانی دی بکەین پاشی پاشی ئەوەی لێرانە حەفت هەیە لێرەش حەفت هەیە هیچ گۆڕان کاری نییە لێرە پاشان پێنج هەیە لێرەش پێنج هەیە هیچ گۆڕانکاری نییە لێرە پاشان چوار لێرە سێ واتە ئەو سێ بچووکترە لەو چوارە سێ بچووکترە واتە هەتا ئەگەر. لێرە پێنجیش داندرا، با لێرە پێنجەکەی دانێین. لێرە دەڵێین دەتوانین ڕەنووسی پێنج دانێین، ڕەنووسی پێنج. با بە ڕەنگەکی دی بنووسم هەتا وەچیوی دەربچی، تۆزە گەورەی کەین. لێرە ڕەنووسی پێنج دادەنێین، بزانین ئەوجە بەراورد دەکەین بزانین ڕاستە پێنجمان دانا، ڕاستە هێشتا هەر بچووکترە ئەو ژمارەیە یان نا. ئێستا پێنجەکەی دامان نایە، نۆ بەراوردمان کرد لەگەڵ نۆی، باش بوو. پێنج بەراورد دەکەین لەگەر پێنج، هەر وەک یەکە هەردووچی. پاشان دێین هەفتەکەی بەراورد دەکەین لەگەڵ ئەو هەفتەی وەک یەکە. پاشان دێین ئەو پێنجەی بەراورد دەکەین لەگەڵ ئەو پێنجەی ئەویش وەک یەکە. پاشان دێین چوار سێ، سێ بچووکترە، کەوابوو ئەگەر پێنجیشمان دانا لێرە ئەو ژمارەیە هەر بچووکترە لەو ژمارەی ئەوە پێنج دەشێ پێنج دابنێین، کەواتە پێنج ڕاستە. ئەوە زانیمان پێنج ڕاستە، دانانی ڕەنووسی پێنج لێرە ڕاست دەردەچی، ئەوە پێنجمان نووسی، پێنج ڕاستە. ئەو جارەی دێین چ دەکەین؟ ئەو جارەی دێین لە بزانە چمان لەگەڵ چ بەراورد کرد، تەماشایەکی دیسان دەکەینەوە چمان لەگەڵ چ بەراورد کرد. گوتمان نۆ لەگەڵ نۆ بەراوردمان کرد، نۆ ئەوەش نۆ ڕاستە. پێنج لەگەڵ پێنج هەر وەک یەکن، ئەوەش ڕاستە. پاشان حەفت لەگەڵ حەفت ئەوەش هەر ڕاستە. پاشان پێنج لەگەڵ پێنج ئەوەش هەر وەک یەکە. پاشان کە دێینە لای چوار لەگەڵ سێ دەزانین ئەوە چوار گەورەتر لە سێ، یان با بڵێن سێ بچووکترە گچکەترە لە چوار، کەواتە ئەو ژمارە بچووکترە، کەواتە پێنجەکە ڕاست بوو. ئەو جارەی ژمارە چی دیکە دادەنێین، پێنجەکەی لا دەبەین، چ دانێین؟ شەش. هەتا بچووکتر بی لە پێنجی بچووکتر چ هەیە؟ چوار. چواریش دادەنێین. کەوابوو وەڵامەکەمان چیە؟ پێنج ڕاستە. نووسرایە هەموو ئەو ڕەنووسانە بنووسە کە دەکرێت شوێنی بگرێتەوە. یەکەم شت دەنووسی پێنج، پێنجەکەت بەدەستینە. پاشان دیسان دەنووس ئەو جارێ لە پێنج بچووکتر چار، بێگومان چوار لە پێنج بچووکترە کە بەراورد دەکەین، لێرە پێنج لێرەش چوار، یەکسەر دەزانین کە چوار بچووکتر لە پێنج، کەواتە ئەو ژمارە بچووکترە، کەواتە چواریش دەبی. ئەوە زانیمان پێنج بوو، چواریش هەر ڕاستە، چواریش دەبی، ئەویش ڕاستە. سێش هەر ڕاستە چونکە سێش بچووکترە لە پێنج، سێ ئەویش ڕاستە. دووش بچووکترە لە پێنج، هەموو وەختێک ئەوە بەراوردە لەگەرەوە. پێنج ڕاست بوو چونکە ژمارەکانی بچووکتر بوون، چوار ڕاستە، سێ ڕاستە، دووش هەر ڕاستە چونکە دووش بچووکترە لە پێنج، یەکیش ڕاستە، سفڕیش ڕاستە. چەند ڕەنووس دەتوانین بنووسین؟ بێگومان دەبی کۆما یان وێرگوڵ دانێین لە مابەینی ئەو ڕەنووسانەی کە دەیان نووسین هەتا تێکەڵ نەبی. کەوابوو وەڵامەکە چییە؟ وەڵامەکە ئەوەیە ئەو ڕەنووسانەی کە دەتوانین بیان نووسین و دایان نێین پێنج، چوار، سێ. سفر یەک دوو سێ چوار پێنج شەش ڕەنووس دەتوانی جێی بگریتەوە. ئەمن لێرە لێرانە ڕادەوەستم لەبەر ئەوەی ئەو پرسیارەی پاشەوی ئەویش زۆر زۆر گرنگە شیتەڵی دەکەین بە وردی هەتاوانەی داهاتوو هەر بژیت.